کوبانی جارێکی تر ڕزگار کرا. ائتلافی دەوڵەتی تورکیا و داعش لە کۆبانی بە ئاکام نەگەیشت. بەپێی هەواڵی ڕاگەیەندراو لەلایەن هێزەکانی پارێزەری کۆبانییەوە، هێزەکانی داعش کە لە چەند ڕۆژی ڕابردوودا لە ناکاو لە سنووری تورکیەوە دزەیان کردبووە نێو ئەم شارە پاک کرانەوە. بەم جۆرە کۆبانی جارێکی تر لە ئاکامی خۆڕاگری ژنان و پیاوانیدا ئازاد کرا. ئەم شارە خۆڕاگرا جارێکی تر کۆنەپەرستی و بەربەڕیەتی بۆ نێوخۆی ڕێن نەداو، هەروە ئازاد و سەربەرز مایەوە. بەڵام بەداخەوە لە دەرگیریەکانی چەند ڕۆژی ڕابردوودا دەیان کەس لە دانیشتوانی ئەم شارە کە دوای ئاوارەبوونێکی چەند مانگە سەر لە نوێ گەڕابوونەوە بۆ شارە وێرانەکەیان، کە زۆربەیان بە ساڵاچوو منداڵن، گیانیان لەدەستدا و ژمارەیەکیشیان سەر لە نوێ ئاوارە بوونەوە. هێرشی داعش لەگەڵ تەقینەوەی چەندین ماشینی بۆمب ڕشکراو کە بە موشتەخەساتی جەعلیەوە هاتبوونە نێو کۆبانی دەستی پێکرد. وا دیارە کە ئامانجیان بەپێی تاکتیکە نیزامیەکانیان زیاتر پەرەدەن بە بەرەی فەرعی شەڕ بووبێ بۆ کەمکردنەوەی گوشار لەسەر بەراسەرەکیەکان، بەتایبەت بەرەی شاری حەسەکە هەڵکەوتوو لە باکووری ڕۆژهەڵاتی سووریا. حەسەکە بۆ لایەنە دەرگیرەکان خاوەنی گرنگیەکی تایبەتیە. لەبەر ئەوەی کە لە نێوان ناوچەی ژێر کۆنتڕۆڵی داعش لە سووریا و عێراقدا هەڵکەوتووە، لە باکوورەوە پەیوەستە بە سنووری تورکیەوە. هێزەکانی خۆڕاگری خەڵکی کوردستان لەم دواییانەدا گەلێک سەرکەوتنی و پێشڕەویان لە بەرەکاندا لەگەڵ داعش هەبووە، دوای ئازادکردنی گرێسپی و نزیکبوونەوە لە ناوچەی غۆیران خۆیان گەیاندە باشووری ڕۆژهەڵاتی حەسەکە. ئەم پێشڕەویانە کە هاوکاری سنوورداری ئەرتشی ئازادی سووریا و هێرشی ئاسمانی هاوپەیمانانی لەگەڵدایە، شاری ڕەقە ناوەندی داعش کە لەم شارەدایە کردووەتە ئامانج. ترس لە پێشڕەویەکانی هێزی مقاومەتی خەڵکی کوردستان و زابوونی بەتەواوەتی ئەم هێزانە بەسەر سنوورەکانی تورکیەدا لەگەڵ سووریا، ائتلافێکی ڕانەگەیەندراوی لە نێوان دەوڵەتی تورکیا و هێزەکانی داعش پێکهێناوەکە، ئەمەلیاتی ئەم دواییەی نێو شاری کۆبانی بەرهەمی ترس و نیگەرانیەکانی ئەم ائتلافەیە. ڕاستیەکەی ئەوەیە کە دەستپێکی سەر لە نوێ جوڵەی داعش لە ناوچەکانی باکووری سووریا و لە نزیک سنوورەکانی تورکیا و سازماندانی ئاوا ئەمەلیاتێکی لە ناوکاو تەنیا دەتوانێ لە خاکی تورکیەوە ئەنجام درابێ. ئەگەرچی دەوڵەتی تورکیا بەردەوام ئەم ڕاستیەی ڕەت کردووەتەوە، بەڵام دەلیل و بەڵگەکان سەلمێنەری هاوکاری و پشتیوانی ئەرتەشی تورکیان لە هێزەکانی داعش لەوانە لەم شەڕەی ئەم دواییەی نێو شاری کۆبانیدا. چاوگێڕانێک بەسەر جۆگرافیای کۆبانیدا نیشانی ئەدات کە داعش بەبێ هاوکاری ویان ئاگاداری ئەرتەش و باقی هێزە ئەمنیەتیەکانی تورکیا توانای ئەنجامدانی وا ئەمەلیاتێکی لا کۆبانی نەبووە و نییە. بەسەرنجدان لە سیاسەتەکانی تورکیا لە بەرامبەر ئاڵوگۆڕەکانی ئەم دواییان، بەتایبەت لە پەیوەند لەگەڵ مەوقعیەتی هێزەکانی مقاومەت لە کوردستانی سووریا، هاوکاریەکانیان لەگەڵ داعش لە هێرشی سەر لە نوێ بۆ سەر کۆبانی دوور لە ڕاستی نییە. دەزانین کە لەگەڵ پێشڕەویە خێراکانی داعش لە عێراق و سووریا ائتلافێکی تاڕادەیەکی زۆر فۆرماڵ لە سی دەوڵەتی جۆراوجۆر با ڕێبەرایەتی ئامریکا شکڵی گرتو، دەوڵەتی تورکیا ئامادە نەبوو لەم ئائتلافە شانۆیەشدا بەشداری بکات. کاتێک داعش لە کۆتایی ساڵی ڕابردوو زانیدا بە هەموو هێزیەوە هێرشێکی بەرینی بۆ سەر شاری کۆبانی دەست پێکرد، جەماوەری ژنان و پیاوانی کانتۆنی کۆبانی خۆڕاگریەکی فیداکارانەیان دەست پێکرد. خۆڕاگری کۆبانی بزوتنەوەیکی گەورەی جیهانی بۆ پشتیوانی لە خۆی دروست کرد و دروشمی کۆبانی تەنیا نیە لە هەموو جێگایەک دەنگی دایەوە.
ارتشی ترکیه که لسر سنوری ولاتکه لگال سوریه مدرابو هیچ کرده ویکی با برگرتن لحرشی داعش بسر کوبانی انجام نده هر با جوره چاروان دکره تماشاگری با کمال کشنی خلکی کوبانی با بلام کاتیکا خوراگی کوبانی پیش روی هزکانی داعشی را گرد کاتیکا پشتیوانی لم خوراگریه شار جوره جورکانی ترکیه خستیون درزو به تایبت او کاتیکا بونی سرکوتنی ام خوراگریه گشت بوا بر لوتی ربرانی دولتی ترکیه اجازه این بجمارک لحظکانی پیشمرگه حکومتی حرمی کردستان دا با پشتیواری لخلقی کوبانی بخاکی ولاتکی دا برونو دستو پی خوی لپی ون لگل یارمتی داری داعش ترادک کو کرده و بلام لم دویانه دا بشوین پیش روی حظکانی خوراگری دا لعزاد کرنی نوچه زیادری سرسنورو حوکات لگل شکستی سیاسی حزبی دادو گشه پیدان لا حال جابي ام دوايي تركيا دا دولت دستي داي ام كدو ماجرا جويانو رسواي زياتري بوخوي تو مار كرد حزبي ديمقراطيكي خلقي تركيا و زونك لا هزة چپو آزادي خوازكان لستر تاسري تركيا دولت يان بپشتیواني لا داعشو فراهم كدني آسان كاري بو چون يان بوني و خاكي سوريا و هرش كدن سر شاري كوباني تاوان بار كرد ریبری ام حزبا هرشی داعشی با سر کوبانی برسوایی که گوره با دولتی ترکیه وصف کرده و تی دولتی ترکیه دمیکا پشتیوانی لا داعش دکاتو کشتاری امروی خلقی کوبانی بشکلم پشتیوانیه او لا درجه داد دلی قصه کربدستانی سیاسی ترکیه لروانگه ایمو پوچنو دولتی انکارا دبه بی سلمینه که پشتیبانی داعشی نکرد و نیکات. دولتی ترکیه دوی اویکا براروی رخنه زور لسیستکانی امولاتا با پشتیبانی لداعش بوا و راگیند تنیا پشتیبانی لارتشی آزاد و اعتلافی میان روی نیاری دولتی سوریه دکات. بلام اقداماتی غافل گیرانه ام دوی داعش لحیرش کرد نسر کوبانی نشانی داکا اعتلافی میان رو و دیجی رژیمی بشار اسد لتوانای پیوست با حیرش کرد نسر ارتشی سوریه بهرمند نیا دولتی ترکیه لعبه ازبونی هزکانی مقاومتی خلقی کردستان دترسه رجب طیب اردوغان لم دوایانه دا لم راسمه اکتا که با بربنگ پیکی هنه بو خوشتان دا دولتان رجاوائیو برونی را گیند که به هیچ جوری اجازه نادب دولتی که کردی لا باشوری ولاتکیو با کوری سوریا پیک بید هواهنگی لحرشی داعش با سر کوبانی داری خسته او حزبکی وی رای او شکسته که لحال جرنی پارلمانی دا توشی بون آلوگوره کن لسیاستی دیجا خلکی خویان با پشتیوانی لداعش دا بدی نهی نوا حالی دولتی ترکیه و شرککانی لنوچک دا با روخندنی کوبانی ام جرش با اکم نگشت بلام گمانی تیدن یکا پیلنگیر یکانی دولتی ترکیه با برگرتن لسقم گیربونی حاکمیتی خلکی کردستانی سوریه خلکی نوچکانی هاوس نوری ترکیه کلم خبات دا لگل خلکی کرد دا هاورین دریجه دبید ام پیلنگیر یانا تنیا بخوراگری کوبانی آسا بسازماندانی جماوری خلک لا قولای حاکمیت کردن بسر همو میدانکانی جیانی خویانده با بحث کردنی هاو پشتی خبات کارانه لگل خلکی نوچکانی غیر کردنشین دکره توشی شکست بکرید.